تر وێنەی دوو دەوری و سێ دەوری و چوار دەوری کە لەناو وێنە گراندا باوە توانیویەتی بەو شێوازە وێنە بگرێ و هەتا نەک بەوە وەستا بێ لەناو هەولێر وێنەی گرتبێ چۆتە دەرەوەی هەولێر و لە زۆر شوێنی جیاجادا وێنەی گرتووە. ئەم وێنە گرش کاک جەوهەر علی ئەحمەدە کە ناسراو بە جەوهەر ماتۆر بەخێراتن دەکەین کاک جەوهەر. کاک جەوهەر دەکرێت باسی ئەومان بۆ بکەی چۆن وێنەگرتنت کردە پیشە، یعنی ئەوجار چۆن بوو دەستت با وێنەگرتن کرد و وێنەگرتنەکە بووە پیشە لەلات؟ من هەر ساڵی عفتاوە تەقریبن مندار بووم، هیوایەتم ڕسم گرتن بوو، هیوایەتم تەسویر بوو، بەس ئیشم نەدەکرد بە پارە، هەرووخۆم هیوایەتم بوو. دوای ئەوەی لێ هات بووە عفتاوە هەشت حەزم چووە تەسویر، زۆرتر خبرم پەیدا کرد، چوومە ناو تەسویر و دەستم بە ئیشکردن. چێ بوون لە سەرەتا ئەوانەی دەستیان گرتی یان فێری ڕسم گرتنیان کردی؟ لایە من هەر بەخۆم هیوایەتم تەسویر بوو، کەس یارمەتی نەدەمبرێم ئەوە بکەم، هەر بەخۆم هیوایەتم بوو چوومە ناو تەسویر. بەڵێ، باشە کاک جەوهەر، جەنابەت وا پێدەچیتە یانی تەسویرت هەروە بە ئیعتیادی وەرنەگرتبی، یانی فەرقەکەت هەیە لەگەڵ سەورەکانی دیکە؟ یعنی سەردەمەك خەریکی ئەوەی بووی ڕسمی دوو دەوری و سێ دەوری و چوار دەوری پێش ئەوەش هەندێک تاقیکردنەوە تەجروبەی دیکەتەوە، دەکرێت باسی ئەو تەجروبانە بکەی کە چۆن هاتیتە ئەو مەیدانەی؟ مەلە ئەو جار ڕەش و سپی مایش دەکرد، لە پاش ڕەش و سپی نەما ملەوەن هاتە دەرێت، کامێری فۆری هاتە دەرێت، بە کامێری فۆری مایش دەکرد، ئەوا دوو دەوری و سێ دەوری و هەتا شەش دەوریمان دەرگێت بەزهینە. مەلێ، دوای لە پاش کامیرە فەوری ماوەش پێچوو ئەویش نەما، هاتینە سەر ئەو کامیرەی مەسە فۆتۆگراف ئەو ملەوەنان. بەڵێ، ئەوانە تەبعاً هەر ئیحتیاتی دەمانگرت ئەوە نەبوو، دوو دەوری سێ دەوری نەبوو. ماوەش پێچوو ئەم فکرم کردووە کە لە نەی نۆشی دوو دەوری دەرکەم. بەڵێ، لە ناو نەی نۆشی وەچی ئەو ڕسمی؟ بەڵێ، ئەو ڕسمە. بەڵێ، ئەو ڕسمە لە ناو نەی نۆشی دوو دەوری دەرکەم. وایە، لایە ماوەشی زۆر پێچوو ئەو ئیشەمان کرد، خبرەمان زیاتر پەیدا کرد، ڕسمەکەم لە ئێران هات، لۆ هات لە ناو چاوەشی دەرچوو بوو، تەماشای تەسویرەکەم کرد، ئەمن یەکسەر خبرەم لێ وەرگرت. بەجا ئەو تشتانەم دەرینە لە سە عادەسەی دادەنێم مەسەر ئەوە لۆ دوو دەوریە. بەڵێ، یانی واتە ئەو قەپاغی کە دادەنێن نیوەی ئەوەت کردیە، تاریکت کردیە، با بڵێن پلاستەری ڕەش لێدایە، نیوەکەی دی ڕسمی فێدەگری، دوای وی فلیمەکە هەر لە جێگای خۆی دەمینێتەوە نیە، دواوی دەسوڕێنی ئەو جارە بە عەکسەوە ئەو لایەکە زەوی بەبەر نەکەتیە ڕسمە پێ پێدەگریوە نیە؟ بەڵێ، دوای بەوەی سێ دەوری پێدەگرین ئەوەیان کراسی کەمترە، یعنی واتە ئەو فەراغی کە لێرە بەجێت هێشتیتەوە کەمترە لەوەیان وە نیە؟ جارێک ئەو لای دەگرین جارێک بەرێ کەمترە لەوەی. بەڵێ، جارێک ئەو لای پێدەگرین جارێک ئەو لای تەسویرەکە، دوای لە ناوەندەکەی ئەوەی دادنین. یعنی لێرە داواتە ئی سێ دەوری دوو قەپاغی لە بۆ بەکاردێنی؟ دوو قەپاغی لۆ بەکاردێنی. وای، جارەگەوە جاری دوێنی دەی سوڕێنی، جاری سێمین ئەو ناوەندەی بەکاردێنی. بەڵێ، دوایە لە ناو گەلم یان لە ناو گۆر تشتی وها درست دەکەین، ڕسم دەرچی لە ناو گۆر یان لە ناو گەلم تشتەشی جوان. وای، ئەوەمان بۆ دانەیە. واتاوە لێرە ئەوە فلتەرە چی ئیعتیادیە بابرێ، عادەتەن فلتەری سکایلایت و ئەڵتراڤایۆلێتی پێدەگۆترێ کە لە سەعادەسەی دادرێ هیچ ڕووناکاتی ناوژێ بەزێت، ئەو شتە ڕەشە لە ناوەندی دانەیە لۆ خاتری ئەوەندا ڕووناکی بەبەر نەکەوی، جاری دووەمین ئەو جارە بەس لەسەرەوەی ڕەسمەکەی دەگری. بەڵێ، سەرکەش ناو ئەوی دەرەکەین. وای، جاری دووەمین ئەو قەپاغی لە سەعادەسەی دادنەی لە قتەی دووەمی بۆ واستەی وی دەگەی؟ ناو گولبی، ناو گەلبی، ئەو چشتانە ئەوە بۆی دەرەکەی. وای، زیاتر ئەو نوعە ڕەسمانە لەوانەیە گەنجەکان حەزیان لەوەی بیان، ئەوانەیە کە شاعیر بن. وای، حەز دەکەن لەو ڕەسمانە. وای، باشە کاک جەوهەر، یانی وەک ئەوەی دەزانین پێشەوەی ئەو شتانە بەدەر بکەوی یان ئەو شتانە ئەنجام بدەی، جاران هەندێک ڕەسامەکان ڕسم و شتیوایان دەکرد لە تەنیشت ئەو ڕەسمەی خەڵک دەهاتن ڕەسمیان دەگرێت، تو لەو شتەی تەجروبەت هەبوو؟ بەڵێ. وەچی؟ ئەو ڕسمانە وەچی ئەو ڕسمەی وە نیە؟ ئەو ڕسمانە سرنجی عالەم ڕادەشیش. وای، ڕسمی ئاسن زیرەکمان دروست کردمان، ڕسمی تشتەشی جوانمان دروست کرد، خەلک دەهات ڕسمی لەگە دەگرێت. لەسەر فەیبەرە چی دروستان دەکرێت هەداتان دەنا داهادیان هەندێک جار ئەوە بوو عەدنان قەیسی وانە هەبوو، نازانم ئەوەی کاوبۆی هەبوو دیارە لە قەدیمەکان مەسەر زۆر بەناوبانگەکان شێوە دروستمان دەکرد، عالەم داها ڕسمی لەگە دەگرت.
و چه بنو رسامانی رسمی لو دکردن؟ والله یه کم زار محمد حسین او. بله. او درسی دکر. بله. یه کم زار او. وای. ایمان درست دکر. ادی است لو رسمی او چی یابانی شیتی ده؟ او درس کرده یعنی هر رسم ها دور کرده. شرکه یابانی هاتی او. لی هاتی. لگر موادی فیلم ده. چه دهینا هولیاری؟ والا مختبر فنون ده. من پاشا؟ بله. بله. باشا کد جوهر بنزبت او رسمانا کد دیگری ایا نگاتیو کانی للی خود دیری و یا دیدی و شخص کان؟ نه خون دنیا. چکوی دزانین زنابت استودیو نیه یعنی لبن قلاتی که رسمی دگرن یعنی او خلق کو بتوانیتن لدهاتو دا او رسمانی بگری تو یا کو او دکری؟ اما بخوی دیارم ده ولیره مثلا حالا مخام دم ناسی. بله. مثلا رقمی دادمی ناو نشانی عنوانی قومی بتواتی دادمی هر وقت شاعت و زیکم دیاره دم ناسی و دیتو زیک و تو او فلیمانا احتفاظ پیدا که بسیار لماره لجاتی لستودوی بی لماره دادنی هنیا بس خوی عادتا بنظمت او فلیمانا که هل دا جیره لوانه رطوبت و حرارت و اشتانا تأثیری لده کن للای تو هیچ فلیم اشتیوه نفوتا انا قودی فلیمی دادنی انا قودی خوی رطوبتی نگرتی بله قودی که اینیا قودی فلیمی بله دنا او قودی قفاتا چکه هیچ رطوبتش نگرتی بله کار جوهر بنظمت هر وکو دزانین جناب لقبی او دوار گرتی زیادر ناصرهای با جوهر ماتور بله دتوانی باسی او مالوف که او لقب کو وارد گرت بله هم لی اولا نصور زور دگریم تزول مسئله با پیان زور دگریم ما دیده بی فکرم لوی کرتی با ماتور هم به هدی باشتره بله با ماتور بگرم زمان با ماتور مسئله هی لما رو رسمی دگری با ماتور دستین رسمه کلو دگرین هی مناسبه هی لزی شدو لدستین رسمه کلو یان دوی بو مصایب درستین بو شقرا و مصیب لای گریم بخار با ماتور درستین و دل چند در منظری جوان بی لبرا دگری حالم دیتن بو لما رسمی دگری و راسته رسمه که او ماتور که وای او یک لو رسمانه که تازه او ماتور کت کرده یعنی در چون آنه تبوه بله که جوهر دکری باسی او مالوب که زور جر او وینگرانه که متجاولین ل آهنگ و زمان دکان دوسیه مصوری هم پین شج مصور را دوستن لوانه دیکن شر و قربالغی اونو اشتانه اتو باعتبار تجربه چی زور ته یعنی 20 سال زیادتره لو مهنه ایج دکی دکره باسی اوی بکی که اخلاقیاتی مصور دبی چون میلو زیگه یعنی دا؟ مرم بخوی مصور دبی که چون شوینه چی یعن دبی نی آهنگه یعن چتکا ناسبه که چتکه دیگره نایی بستن ناد زماره که از عادی هم که هنده بین عائله دانش نیست نه عائله کی لدور و راستی خوی با وصلی باشی جوان که یک گرد تصویری ویست راستن گفتی دکتر تصویر کی بوده گری مثلا وقت خوی لما دین العابی ها لیر ایشمان دکت ماله نه دستوین ماله و چه رسمه باله لبن داری گیان لبن چتی غراد وستاین احتیادی که یک رسمی دویست گفتی دکتر ورد تصویر مو بولی نه دستوین از عادی هم که یعن هیر شرمی لخود کردو کابره نه تو این بینجیب کرد اما مصوری از این مصور اسلوبی جوانی هبی کنه او خلکه وای زیادتر عالم لوکوی راشی وای یعنی که واتا یعنی وینه گرتن هر اونی انسان رسم بگری یعنی روشت برزی شتا چی زور زور پیویسته لبو او مصورانی به تابتی کل در و لزمان دکان و یعنی لشونه گشتی کان در رسم دگرن که جوهر نازنم سال چند پیش برچی اکره لمختبر شمال دکره بسی و تجربه ما با که و پیش برش چیه چون بون؟ بله او مصوره که مخصر اوی ایلی مختبر شیمان تبعیان دکر مسابقه هم دادنن مثلا چه ایشی باش بی چه ایشی زور بی ازایزه هم دادنیم بله او زیگ گلوانا امن لگر بو ازایزه دوم مرگر چه ایشی باش بی ازایزه هم دو وره بی ازایزه هم دادنیم بله او رسمه که ها؟ بله او چه سالک بون؟ او زم هشتاو سار دوری هشتاد چهار بود بله بله حوزا خلاته که چی بود که ورد گرد؟ خلاته که میز و کرسی و اوتشتانه بود واه باشه که جوهر استا جنابتان لبن خلاته نه وگرگ داری هندک جار لوی دور خرانه و انگوی هم برس کرده و لبو سر خلاته دوی حات نخواره یعنی دکره باسی وی بکی او چشه چون دروز بود دوی چون سر سر کرا بخواه او جهش نبو اما سرزاده زور قربارغ ده بود زیر عالم دوره ایلمه ده زماعتی بلدیش هات امی
گوست و سر قرد گوتی ایره سر زاده نبی زور قرد بارم ماله دای ما آش پیتو جزنه نما بیشکش کم بو اما مجازی آتمان کرد لینده گوتی همار نوازی خودتان دانید بس قاقا زودشتی و افریم ادل سر زاده که پیز مکن اما از تقریبا دیش تنکه کمان لکن خدا نه پیسایی چه بیل نه تنکه که که ماله او با اسلوبه هاتی نوازی خوبان زور باشا ادی استا دو پرسیار من اویا یعنی دو آوات و هیوات چیه ل بو تصویر فوتوگرافی اللهی امن دمی اوی مصور بی ایشکر ریکو فیگ بی رسمی جوان بی مثلا جی شوی نشرا دوستی رسم شلوی کشی دگری تماشا دکا پشتی چه منظره جوانه او منظره با درینی یا اسلوبی جوان بی نناو خرکا مهنکه مهنشی خوشا بس بو شوی رزیلی نکن مهنکی او حالی بکن عالم نفیش سایی بکی باش کن بله باش جدی که زور ولو احراز کردن نبی زور لمصوره استودیو یکان یعنی خوان استودیو یکان گلیان لنگو هی على اساس انگو رسم معاملات زور به هرزان دگرن لبو خلچی یعنی وقت بلای سعری اوانشتان هینای تخواری و تأثیر تان لوان کردیا لباری و ولامت سیا خواهی سعری که بخوی با عام منافسه پیدا و حتی لبینی استودیو یکانش نکر ایمان استودیو یکانی جسا لبینی خواه منافسه ایتان لبین دو استودیو لراغ یکن او لرچوی هرزان دگری او لرچوی هرزان دگری شرنی هر ایمه بی ایمش مثلا اما رسمی چار رسمی معاملات بده دنیار لگری بله او احتیادی لکنما بونده دگری بس استودیو کانی جست عین چشت عین فرق ناکن او انجو شی منه وای او انجو نافسی دیده وای ناستا باشا که جوار لکوتای او چاپی کوتنا دا زور زور سپاس دکینو و هیوای تمندریجیو بردوامین بودخوازی زور سپاس دکم لو چاپی کتنا کرد